سڵاوتان لێبێت. دوای ئەوەی کە هاوڵاتیان لە ناوەندی شاری سلێمانی چاوەڕوان بوون حکوومەتی هەرێمی کوردستان نەوتی سپی بەسەریاندا دابەش بکە، بەڵام ئەو چاوەڕوانیە نەهاتە دی. لە کۆتاییدا حکوومەتی عێراق بە نرخێکی پاڵپشتی کراو 50 ملیۆن لیتر نەوتی ڕەوانە یاخود بڕیاریدا ڕەوانەی هەرێمی کوردستانی بکە و لەو ڕێژەیەش 20 ملیۆنی بۆ پارێزگای سلێمانی و هەڵەبجە و 30 ملیۆنی دیکەشی بۆ پارێزگاکانی هەولێر و دهۆک. و ئەمڕۆش یەکەم ڕۆژی دابەشکردنی نەوتەکەیە، نەوتە پاڵپشتیکراوەکەی حکوومەتی عێراقە کە لە بری بەرمیلێک نیو بەرمیل دابەشەکرێت بە نرخی 31,000 دینار. ئەمەش لە کاتێکدایە کە هاوڵاتیان و وەکو ئەڵێن نیوەی وەرزی زستانیان بەڕێ کرد، بەڵام هێشتا حکوومەتی هەرێم بیری لە دابەشکردنی نەوتی سپی نەکردوێتەوە. لەگەڵ بەڕێوەبەری یاخود وتەبێژی نەوت و کانزاکانی سلێمانیش قسەمان کرد، باسی لەوە کرد کە ئێمە دەمێکە داواکاریمان بەرز کردوێتەوە بۆ ئەوەی لە ناوەندی شارەکان نەوت دابەش بکرێت، بەڵام تا ئێستا وەڵامێکی ئەرێنی نەدراوینەتەوە. دەچمە لای هاوڵاتیان پێیان دەڵێم عەیبە نییە بۆ دەسەڵاتدارانی هەرێم کە نەوت دابەش ناکەن و حکومەتی عێراق لێەوە نەوت دابەشەکە و بە نرخێکی پاڵپشتی کرا، بەڵام حکومەتی عێراق ئامادە نییە کە وەکو دەڵێ بەڕاستی ئیجرائاتێک لەگەڵ حکومەتی هەرێمی شا بکات لەوەی کە وەکو حکومەتێکی ناوەندی لێپرسینەوە بکە. و لە هەمان کاتیشدا لیان دەپرسم تا ئێستا چەند بەرمیل نەوتان کڕیوە و تا چەند ئەم نیو بەرمیلە جێگا بۆ ئێوە ئەکرێ؟ لەگەڵماندا بن و زانیاری زیاتر لە هاوڵاتیان و دانیشتوانی مەڵبەندی یەک و دووی سلێمانی وەردەگرن کە ئەمڕۆ نەوت وەردەگرن. چەندێکە کە نەوتان وەرنەگرتووە؟ لە پارە وەرمان نەگرت. لە پارە وەرتان نەگرتووە؟ وەرمان نەگرت. نیو بەرمیل وەرەگرن، عەیبە نییە بۆ دەسەڵاتدارانی هەرێم نیو بەرمیل نەوت کە ئەویش حکومەتی عێراق ئەینێرێ؟ بەرە وەڵا ئەنجا بڵێن چی، دەسەڵاتمان هەیە. بەرە وەڵا وایە ماڵی بەرمیلێ دوو بەرمیلیان باینە لەم پێسان. چەندێکت سەرف کردووە تا ئێستا؟ وەڵا هەتا ئێستا سێ بەرمیلم سەرف کردووە. سێ بەرمیل نەوتت سەرف کردووە؟ ئەرە وەڵا. نیو بەرمیل داتەیە؟ وەڵا ئیتر چارە نییە گینا نەوەڵا چەخۆ بەوە ئیشمان ناڕوە. ئیشمان ناڕوە. نەوە نەوەڵا بەوە ئیشمان ناڕوە برا. لە ماوەی ڕابردوودا نەوتەکانت بە چەند کڕیوە؟ هەر بەرمیلە چ؟ من پایزە کڕیم بە 130 کڕیم ها هاوینێ هارزانەکە. یانی تقریبا 300 دۆلار داوە بەس بە نەوتی سپی. ئەرە وەڵا. ئەرە وەڵا بەرمیلی بە 130 کڕیم ئەو کاتە هەرزان بوو تر لەوە لا گران بوو چوو بۆ 150 و 160 وانە. وەڵا دوو ساڵە نەوتمان وەرنەگرتووە. دوو ساڵە. ئەرە بەخوا. ئێساکێش نیو بەرمیل وەرەگرن. ئیسا پێم دە بە نەوت بێم بە چی لێ بکەم کاکە. بە درێژایی تەمەنی جەناب و شتی وا بیستووە نیو بەرمیل نەوت دابەش کرێ؟ نە بەخوا. نە بەخوا نەمبیستووە. نەمبیستووە. نە بەخوا. تا ئیستا چەنێ نەوتتان سووتانووە؟ تا ئیستا دوو بەرمیل و نیو نیومان سووتانووە. هی خۆمان. دوو بەرمیل و نیو. ئیستا تەڕاییمان نییە دوو سێ ڕۆژە دەبە ئەکڕم بەخوا. یانی بە دەبە کردووە ئەم چەند ڕۆژە؟ ئەرە بەخوا. ئەرە بەخوا دەبەمان کڕیوە. وەکو خۆتان ساڵانی تریش هەر بە هەمان شێوە بە ناچاری نەوتتان کڕیوە؟ ئەرە بەخوا پێرانەکە هەر بۆمان نەکڕا هەر بە دەبە. چۆ ئەرە بەخوا. باشە ئەی باسێکی ئەوە بکەین کە کوالێتیەکەی چۆنە نەوتەکە؟ ئەمە کەیسێک هەتایسێک کڕیمانە باش بووە باش بووە. ئەی هەندێک کێڵێ وەی حکومەتی هەرێم کە دابەشێک ئامەی ئێراقە بەس ئەوەی هەرێم کوالێتیەکەشی باش نەبووە. وەڵاهی خراپ نەبووی ئێمە با درۆ نەکەم نە بەخوا گوناحبارم و قسە. ڕاستە فەرمی نا ڕاستە فەرمی زۆر زۆر الحمدللە الحمدللە. هەتایسە سوتانومانە خراپ نەبووە. کە کڕیومانە. ئا ئەوەی کڕیوتانە. ئەوەی حکومەتی بیر نەماوە بڵێ لە دەمێکە وەرم نەگرت. لە دەمێکە وەرم نەگرتووە نازانم. نەوەڵا. بە چەند کڕیتان ئەو نەوتەی کە؟ وەڵا 50 بە 150 ئەو بەرمیلەکانمان کڕی. بە 150,000. بە 150,000 بەخوا هێشتا هاوین بوو تێمان کردووە. 150 هەزارمان پێیاوە ئیستێ نا. داواکاریتان چییە؟ گرنگ نییە حکومە بەڕاستی نەوت. ئەوێ کاکە گیان ئاوا ناچین چی بکەین برای بە بەڕێزەکە ئاوا چۆن نەژیم خەڵکە ئاوا بە دامایی بە هەناسەری بەخوا من ئەو کچەمە هاتی و بارە لە قاتی سەر و سوێن بەخوای گەورە خەڵک مەگە بەرمیل دەبە دەبە دیار ئەرە بەخوا ئیتر چی بکەین کاکە چارمان هەیە. ئەم نیو بەرمیلە فریاتان دەکەوێت یان کەمە؟ وەڵی ئەم نیو بەرمیلە فریا ڕەزە ئەینا نەوەڵا بەش ناکە بەس ئەمە فریا ڕەزە لە بریەوە کە بیکە سوچێکی پێگرن. ئەرە وەڵا تۆزێکەمان باتە پێشەوە خوا نەی بڕێ. عیبە نییە بۆ دەسەڵاتداران لەسەر بەحرێ نەوت بین؟ خۆی دەسەڵات. ئەمە ئی من ئەمە سەو لیترێ دووسەیە ئەمە دووسەیە ئەوش دووسەیە ئای بەسەر ئەو چاوە بە کارتەکانی بەمێ. فەرموو فەرموو کارتەکانی بەرێ فەرموو. ئەمە دوو. هیچ چەند ماڵ وەرەگری؟ هی چوار ماڵ. یعنی دوو بەرمیلی دووسەی وەرەگری؟ کوڕ من کوڕم و برازا کوڕم. خوای گەورە لێ نەسەنن ئیشەڵا. پێویستان بە چەندێک ئەوێ لە ساڵێکا بۆ ئەوەی کە زستانی گەرم و گوڕ تێپەڕێن؟ بەوخوا ماڵ فەرقەکە ماڵ هەیە ساردە ماڵ هەیە گەرمترە هەیە سێ بەرمیلیەوێ هەیە چوار بەرمیلێ ئێ من دوو بەرمیلم لەوانەیە بەس بێ یانی ماڵی ئێمە گەرمترە. ئەگەر مناڵەکان نەیبن. ئەگەر مناڵەکان نەیبن ئەرە وەڵا. خوای گەورە سەلامەتی کا ئیشەڵا. چاوەڕێکەن کە نەوت بێ یان پێتان وایە کە تەواو ئەمە ئەمساڵ هەر ئەو نایەت؟ وەڵاهی چاوەڕێی ڕەحمی خواین هەر کاتێ خوای گەورە نسیبەکەی تێکرد بۆمان ئەنێرن ئەینا ئیتر خۆی دەسەڵات یانی باوکی میللەت. باوکایەتیان کردووە بۆ خەڵک؟ وەڵاهی تەمەنا ئەکەین بیکەن ئیشەڵا. کردوویانە؟ ئیشەڵا ئەیکەن. زۆریان نەکردووە؟ ئیشەڵا ئەیکەن. ئیشەڵا ئەیکەن. بەقوربانت. پێت وایە خەڵکی ئێمە غەدری لێکرد لەلایەن دەسەڵاتدارانەوە کە بەم شێوە مامەڵەی لەگەڵ دەکەن؟ وەڵا بە ئاشکرا غەدری لێ هیچ ئەی غەدرمان لێ ناکەن ژێری هەموو نەوتە و ئاها نەوتمان نەوتەکە عێراقیش لێ بە دوو قەدەمان دەنێ. پێت وانییە زۆر ڕووقایمیشن؟ ڕووقایمییە وێ ئاخر نیو بەرمیل دابەش کەی وانییە؟ ئەویش خۆ نەبێ حکومەتی عێراق. کوڕە حەیا نەماوە لای ئەمانە. نەماوە؟ نەوەڵا ئەگەر حەیا بوایە وا نەیەبوو. ئەگەر ئەمە وەربگری 31 هەزارە وانە باشە ئەتگەێنێتە بەهاریان ئەبێ هیتریش بکڕی. وڵات نازانم جەوەزانێ ئەیوانە بکەین زستانەکەمان درێژ نەبێ. وەڵا غازیشمان سەندووە بینی غاز. یانی غازیش بەکارێنی؟ ئەرە بەخوا هیتەر بەکارێنی غاز بەکارێنی. پارەی کارەباکەش لەو لاوە بوەسێ. ئەرە وەڵا مەجبوری چی بکەین. ئەرە وەڵا. خوای گەورە جەزا باتەوە ئیشەڵا. خۆش بی یاخوا خوا خۆشتەوە. نەوەڵا بەشی جنەکە بەس چەکا بەشی بیشەوی کرد هەر ئەوەیە خۆ نیو بەرمیلەکە تەواو نیە دەبەکانیش دەبەکانیش کەی تەواوە تەواون ئیستم بە دوو ماڵ مەڕمان گرتووە ئەبێ یەکی چوار دەبەمان دەست کەوێت وان نیە 20 لیتری کەمە 20 لیتری کەمە ئەرا 20 لیتری کەمە ئێ ئیتر چی ئەویش کڕیومان نەگەنا تا ئێستا ڕەقە بووینەوە کڕیمان باس کرد معاشەکەشمان ئاوایە سێ مانگە معاشمان وەرنەگرتووە. ناچار بووی چەندێک بکڕی تا ئێستا چەند بەرمیلتان کڕیوە؟ وەڵا تا ئێستاکانێ دوو بەرمیلمان کڕیوە. دوو بەرمیل؟ ئا دوو بەرمیل بەم ناچڵیشە بە قەرزیش. بە قەرزیش؟ ئەرێ وەڵا بە قەرزیش. لەم بێ مووچەیەشە؟ لەم بێ مووچەیشە ئەوە بۆ سێ مانگە چێ دینارێکمان وەرنەگرتووە. ئەمە گاڵتەکردن نییە بە خەڵک نیو بەرمیل دابەش کردن؟ گاڵتەکردنە لاقرتیشە. ئەمەش حکومەتی ئێراقە یاینا حکومەتی هەرێم بۆ ئەوەشی نایە. خۆشمان ئەزانن کە حکومەتی ئێراقە یاگەنا ئەزانن هەرێم نایە. ئەمە ئیشی هەرێم نییە ئەمە ئیشی حکومەتی ئێراق. ئەو حکومەتی ئێراقەی کە جاران پێیان ئەو دراوسێ. کورە حەیات بوو بڵێ بۆچی پارە حەزرە ئاینێ نەوتی ئاینێ نەوت بە پێنج بە پێنج دینار و بە 500 بە 500 یای نییە بەخوا بەرمیلی نەوتم کڕی بە 500 کڕیمە بە 4000 کاتی سەدام حوسین دای لەوەلاتر بڕوا ئێمە باسی ئەو ناکەینەوە هەر گیر کیمیابارانی کردینەوە بەڵام لە بێخی هەینین لە بێخی هێناین. هەرا لە بێخی هەینین. بەڵام ئیتر وەکو شتێکیش ئەڵێین بەڕاستی ئەبێ ئەم لە هەندێ شتا ئەبێ ئیلقاتی پێ بکەین ئەبێ ئیدارەی پێ بکەین ئەم نەوتە ئەگەنا خۆی مە ئیدارە نییە دووسێ هۆدە هەیە خۆ ئەبێ هۆدەیەکی ئەگەر میوانەکە بوێ زۆپاکە لێ داگیرسێنی وا نییە؟ نابێ ئیحراجمان بکا. نا وەڵا نابێ ناڕەحەتیمان کا ئەبێ وا ئیتر ئەڵێ چی؟ بەرمیلە نەوتەکەتان بە چەند کڕی کاتی خۆی؟ بەخوا بە 140. 140. ئەرێ بەخوا دوو بەر. زووش کڕیوتانەی نا گرانترە. بەخوا گەر زوو بمان کڕیایە لە لە 175 لایەنیان ئێستا بە 175. ئەم نیو بەرمیلە بەشی چەندێک ئەکا؟ وەڵایی نازانم بە گەر سەرمای ئەمساڵ زۆرەکە. زۆرەکە. ئەرێ وەڵا زۆرە بێ. ماشەڵا سەرمای ئەمساڵ لە خوای گەورە بە زیاد بێ. واتا پێت وایە زۆر بڕ ناکا؟ باشە لە خوا بە زیاد بێ هەر باشە بۆم کاتە باشە کاتێکی کەمە بینە سەر. وڵاتێکین لەسەر نەوتین عەیبە نیە نیو بەرمیل نەوت دابەش بکرێ؟ ماڵی چی بەقوربان دەسەڵاتمان هەیە دەسەڵاتمان چیە ئیتر سوپاس بۆ خوا هەر واش بێ باشە. ئێستا ئەبینم دەبەو دانا و دەبانە دوایی. بەڵێ ئەرە وەڵای کەینە دەبەوە ئەی چی بکەین بە نەخۆشی و بەم سەرما و سۆڵەیە و ئەی چی بکەین. باشە. لە ماوەی ڕابردووە بە چەند کڕیوتانە و نەوتانەی کە کڕیوتانە؟ کە کڕیومانە بە 150 و 140 و ئەمانە کڕیومانە. 150 و 140. بەڵێ بەڵێ. بەشێک لەو ماڵانەی کە نسرمن یان خۆر نایانگرێت و زیاتر سەرفەکەن ئیستا هەست دەکەم ئێوەش نس ئێوەش نسرمن ئێوەش نسرمن. بەڵێ هەمووی وایە وەڵا کاکە هەمووی وەکو یەکە زستان نسر بوو هینی بۆ نییە کە سارد بوو ساردە بە تایبەتی ئەم گەڕەکانە شاخاویە و مەنتیقەیەکی سارد و بەفرە و وەنیە ئیتر ئاوا. دوانم سوتانە مەرسی هەمە. ئەمە دوان و نیوێک ئەمە نیوە. ئەمە نیوە. ئەمە نیوە. ئارە وەڵا. عەیبە نییە بۆ دەسەڵاتدارانی هەرێم حکومەتی ئێراقی دراوسێی جاران. خۆشحاڵە هەر عەیبەکان هەر ئەمە بوایە. عەیبیان زۆرە؟ ئارە وەڵا جا عەیبیان نییە. ئارە وەڵا برا شاڵە عەیبەکان هەر ئەمە بوایە. هەزارەها عەیبیان هەیە. وە مەش ماڵی ئاوا بێ حکومەتی عێراقیش لە خۆیەمان نییە. مەنتیقەکەتان مەنتیقەیەکی نسرمە یانی سەیرەکەم ئەم کۆڵانە هەوەتی هاتووم چەند سەعات هاتووم خۆری بە خۆوە نەبینیوە کە سەعات پێش دوو سەعات یەک بۆ دووش نیوەڕۆشە. سیبریایە کاکە ئێمە خۆر نابینی. ئەڵێی سیبریایە. باشە بە چەند کڕیتەوە ئەو دوو بەرمیلەی پێشووتر؟ ئەو دوو بەرمیلەیە زووتر کڕیم بە 130 هەزار. 130 هەزار. ئێستا بە 175 هەزارەکە دەست دەکەوێت. وەڵا هەر نیشە کوا هەیە. نیشە. نا وەڵا. توجارەکەش نییە. هەر نییە ئیش نییە. لەگەڵ نەوت و کانزاکانی سلێمانیشا قسەم کرد وتی بەخوا ناردوومانە بۆ هەولێر بەس دەنگی نییە وەزارەت ئایا 104 هەزارەکە یە نایە. وەڵا تیجاری هەیە. مەبەستم ئەوەی 104 هەزارێکە مەبەستم ئەوەی 104 هەر نییە باس مەکە. با گوێیان لێوە نەبێ. وەڵا بە ساقم ئەوە لافاو بردی. ئەوە لافاوەکە بردی بە ساقم ئەوە 904 هەزار نە. دەوڵەتدار و دەوڵەتمەدار و شتە زان دەوڵەت ئاوا بەڕێوە برێ. وەڵی بەس دەوڵەت نین. نەوەڵا برا بەس دەوڵەت نین دەوڵەتی دەوڵەت ئاوا بێ. ئەم هەموو نەوتە ئەڕوا بەم لاولایە بۆ ئێران و بۆ پاکستان و بۆ هیندستان و بۆ ئەوە ئەی بۆ میلەتەکەی خۆمان بۆ نییە ئەم بۆ ئەوێ ڕوا بەس بۆ ئێرە نییە ناوەڵا قەت دەوڵەتداری وا ناوێ بە ساقم بە حیاتیشی لەوە باشتر نابین بەداخەوە بۆ بۆ دەسەڵاتی کوردی کە ئاوا میلەتەکەی خۆی بە هەموو بارێکەوە هەر عەزابە لە مووچەوە لە نەوتەوە لە غازەوە لە هەموو شتێکەوە. لە چاوەڕوانی نەوتا بووی نازانم تەنکەرەکە ڕۆی وازانم نەوتی تێ نەکرد. وەڵا قوربان ئەوەتە بەرمیلەکەمان لێ داناوە وا چوو بۆ خوارەوە ناوە بۆ ئێرە. یانی ئەبێ ڕۆژێ ئێشکگری نەوت بن. ئا لە بەیانەوە خۆمان حازر کردووە لە بەیان لە بەدەرگام. بۆ نیو بەرمیل. وەڵا. بۆ نیو بەرمیل. 100 لیتر. نیو بەرمیلیش نییە خۆی. احتیاجی نەبێ ناچارە بی بۆ نیو بەرمیل دانیشی. وەڵا. ناوەڵا برا ئێستا گەر خەڵک بیبێ و معاش ببێ و پارە هەبێ من بۆچی دانیشم بە دیار هەر پاییزە چوار بەرمیل ئەکڕم و پێویست ناکەم حەرەسیاتی بگرم ئەوەڵا لە بەیانی لە سەعات حەوت و نیوە ئالیا چاوەڕێی نەوتی ئەویش ئاوایە. چەندتان سوتاند ئەمساڵ؟ وەڵا دوو بەرمیل. دوو بەرمیل؟ نیو بەرمیل هیچ فریاتان نەکەوێت؟ بەشی ئەم تۆزە ئەکا. لە هیچ باشترە. باشە عەیبە نییە لەسەر شانی دەسەڵاتداران کە لە وڵاتێک ژێرمان هەمووی نەوتە بەم شێوەیە سەد لیتر دابەشکەیش حکومەتی دراوسێ بینێرێ حکومەتی ئێراق. کورە سوپاسی خوا ئەکەین خوا گەورەیە ئیشەڵا هەر ئەوە نییە؟ ئەگەر بێت و ئەمەش بسووتێنن پێتان وایە پێویستان بە نەوت نابێ یان ناچارە بن نەوتی تر بکڕن؟ وەڵا ئیمساڵ ئیشەڵا ئێمە بەشمان ئەکات. پێشتر چەندێکت کڕیوە؟ وەڵا تەقریبەن دوو بەرمیل. دوو بەرمیل بە چەند کڕیوتە؟ بە سەو من لە کاتی ئەرزانەکە کڕیم 125 م پێ. تقریبا 250 هەزار داوە بە تقریبا نەوت. ئەرا وەڵا. جا جا کارەبا و چیش لەوە چێ بەکاربێنی؟ وەڵا لەوەتەی بووە بە 24 ساعەتی کەم کەم بەکارێنی. کەم کەم. ئەویش لەو لاوە لۆدێکی ترە وەسێ لەسەر لە سەرە مانگانە زیاتر ڕاکێش. وەڵا تقریبا. بەڵام بەڕای من خراپ نییە باش. ئەم مەنتیقەی هەوارە بەرزە و گۆیشە ئەوانە زیاتر ساردتریشە وانیە ناوچەکانی خوارەوە؟ ئەرە وەڵا فەرقی هەیە ئێستا بە ئەم گۆیژە مەنتیقەیە هەمی فەرقی هەیە سەما ئازادیە لە بەشی سەرەوەی فەرقی هەیە لەگەڵ مەنتیقەی خوارەوە یا ناو بازاڕ چوزانم فەرقی هەیە. دوای چەندێک چاوەڕوانی لە باتی ئەوەی حکومەتی هەرێم نەوت دابەشکا حکومەتی عێراق دابەشێکا لە باتی بەرمیلێکیش نیو بەرمیلە ئەمە عەیبە نییە بۆ شانی بەرپرسان و دەسەڵاتدارانی هەرێم؟ بەڕاستی یانی ئەوە زۆر زۆر عەیبە چونکە چەند وەختێکە چاوەڕێکەین نەوتمان بۆ بێت تا ئێستا ئەو نەوتە نەهاتە تەوزیع کرێ ئێستا بە لە حکومەتی عێراقیەوە ئەم نیو بەرمیلەمان بۆ هاتە تەوزیع کرێ ئەنی نازانم تا کەی ئەم حکومەتە بەم شێوەیە. ئێستا جەنابت دوو بەرمیلی هێناوە هی چوار ماڵە یان چۆنە؟ هی چوار ماڵە. هی چوار ماڵە ئەو دوو بەرمیلە ئەنجا ئێساتیش ئەڵێن یەک بەرمیل تێکەین لەبەرئەوەی نەوتەکە نەماوە تا ئەم دەقەیە. دووبارە گرفتی نەوتەکە دروست بوویەوە. بەڵێ دووبارە نەوتەکەش گرفتی دروست بۆتەوە. بینیم بەم ئۆتۆمبیلە بەرمیلەکانی هێنا بۆچی چاوەڕێت نەکرد ترسای کە نەمێنێ؟ نا لەبەر ئەوەی ئێمە شوێنەکەمان مەڵبەندەکەمان گوازراوەتەوە هاتینەوە مەڵبەندی یەک لەبەر ئەوەی ماڵەکەمان لێرە نەماوە. بەڵێ. چاوەڕێ کرێ بە چەند خولەکی دیکە یان بە چ ساعەتی دیکە نەوتەکە وەربگری یان؟ تەقریبەن لەوانەیە نیو سەعاتێک کە ئەنجا بەرمەکەوێ. نیو سەعاتێکی دیکە. بەڵێ. پێشیان وتوو یەک بەرمیل. بەڵێ. وتیان یەک بەرمیلتان بۆ سەرفەکەین ئێساتێ. تا ئێستا چەند بەرمیلتان سووتانووە؟ چوار بەرمیلمان سووتانە تا ئێستا. ماشەڵا چوار بەرمیل. دیارە زۆر بەهار ناکوژێت لە ماڵێەوە. ئەی سارد بوو دستانەکەی سارد بوو. گەڕەکێکی؟ لە لای ئازادی شەیدانی ئازادی. بەڵێ. ئەمنی و بەرمیلە فریا هیچەکەوێ؟ وڵی یعنی لە نەبوونەکەی باشترە نە نەوەڵا فریا هیچ ناکەوێت. جێ ناگرێ. جێکی وا ناگرێ نەخێر. بامیش یارمەتی بە بەرمیلەکە بگوازینەوە. ئەگەر بێت و ئەم نیو بەرمیلە بسووتێنی پێویستەکە بەرمیلی تریش بکڕیان هێشتا نەوتەکە و ماوە. کورە نەوتی چی و چی پێنج بەرمیل کام پێنج دەبە پێنج دەبە جا چی لێ بکەن باشە قۆرتێک پێیەچینە پێش و هەر باشە ئەی چی لە نەبوون باشترە بەس ناچارە بی دوایی تر بکڕی. جا مەجبورین ئەرەوەڵا بێ بکڕین ئەرەوەڵا بێ هاوین ئەزراقی زستان بخەین. یەعنی یا هاوین گیرمان بەدەست بێ ئاویەوە و زستانیش بەدەست سەرماوە وانیە؟ ئەرەوەڵا ئیتر ئاوایە. ئەو خەڵکی ئێمە رەبێ ئاوا لەم ڕەزالەتا بژی؟ وەڵا هەر وایە ئیتر بڵێن چی حکومەتەکەمان هیچمان بۆ ناکا و ئەوە مەعاشەکەیە کە ئیبینی و دوو مانگی دوانزان خوارد و مانگێ 24 مانگی دوانزان خوارد ئەمە سێ مانگ و ئیسێش ئەوە ئیمڕۆ یەکی مانگە هیچ هیچی دیار نییە. باشە عەیب نییە بۆ شانی بەرپرسانی ئەم هەرێمە خەڵک. ئەشەبیلا جا پیاخە پێیان عەیب نییە. نەوەڵا پێیان عەیب. ئەگینا ئەشەبیلا ئەشەبیلا زۆر زۆر داواشینە بڕ کابرا بڕ حکومەت و پێنج دەبەنەوە دو ساڵێ بە ماڵێک. ئەویش خۆی دابەشی ناکا. ئەوی خۆی دابەشی ئەوی حکومەتی عێراقی پێواتی ئەوی بەخوا ئەیان قەتریان نەیا بە ئێمە. عێراقی دراوسێی جاران. ئەرە بەخوا. ئەرە وەڵا ئەینا ئەمانە ئەمانە ئەگەر بەدەست ئەمانەیە بەخوا وا دەسێنە میقاقی ئەو عالەمێ ناوە وەڵاهی برا قەستەم بەخوا قەستەم بەخوا شتەکە ماوی. ئاشکرایە کاکە شتەکە ئاشکرایە وتە بەسیان و معاشە دێن کاکە بۆ خەڵکە ئیتر خۆ کەسیش شانسەکەشیان وایە نە بەش کەسە جوڵێ نە یەکێ قسەکە نە یەکێک تۆ قەتەی لێوەیە بەخوا زەمانەکەی زووی سدام حسین بیە 200 ئەسو سەر و جادی حق ئەمە شانسیان نیە کاک ئەمە کەی وعەکەی وازە تۆ لە ساڵەکە بەلوێن نوتی ناتێ لاخۆی هینی شێڕوە نەوتی شێڕە بۆ وڵاتان هەیوا نییە؟ خۆمان ئێستا بەحری نەوتین بە حساب. بە حساب بەحری نەوتی کاکە عێراقی ئێمە هەمووی ئەم کوردستانی ئێمە لەوانەیە دە 20 هینی تیا بێت بیری نەوتی تیاوی دە ئاواش دە ئاواش ئەگیر بۆ خەڵکە فەرمووە چاوەڕوانی خەڵکەت کوناکەم دوای گەڕێ بۆ پێنج دەبە نەوت ئیت ئاوا ئەڵی چ کاک. لە کەیەوە چاوەڕێ ئەم سەد لیترەی هەر ناو؟ وەڵا لە بەیانیەوە چاوەڕوانی ئەو سەد لیترین. ئیتر ئەم گەڕەکە بۆی نەهاتووە ئا ئەو دیوە لەو دیوە تەواو بوو ئەم سەدا تەواو بوو ئەو بەرەو خوا تەواو بوو ئیتر ئەم گەڕەکە جارێکە بۆی نهاتووە بەخە بەیانیان ئیتر ئاوای. حکومەتی هەرێم نەوتیش دابەش کا بە 104 هەزار دابەشی کا 104 هەزارەکەش هەر زۆر گرانە. چۆن گران نیە برا خۆ ئێستا برا بە 170 هەزار ئێستا لە بڵێن لە بازاڕی ڕژە کۆڵانەکان. ئێمە حکومەتیش دوو دەبەی کەمترە 40 لیتری کەمترە. ئەرێ وەڵڵا. لێکی بەی تۆ وەکو یەکەکە. ئاسنێکی پێ نازانم ئاسن ئاسنێکی پێ دای ئەڵێتە خوارەوە ئیتر لەوە زیاتر نایەڵێ سەرکەوی. ئەبێ بەرمیلەیەکە دە یانی دە دەبە بەرێ نۆ دەبە بۆ تێیەکە. دە بەرێ بڵێن نۆ بۆ تێیەکە یانزە بەرێ دە بۆ تێیەکە بەروینێک وئیلا دەبێ چ کەم. ئەگەر دوانیش نەبێ. ئەرە بەخوا ئەگەر دوانیش نەبێ خۆی مە نازانین خۆیان ئەزانن. خۆ خۆیان. ئەرە خۆ خۆیان. ئەرە وەڵا. باشە. ئەرە. ئێستا خەڵک بە تایبەتی ئەم ناوچەی تۆزێ نسرمە وابزانم وان نییە؟ ئەرە وەڵا. ئەونەی تر ساردترەوە تا گۆیژە و ئەزمەر لە بەرامبەرتان. کاکە گیان ئەزانی چۆنە ئێمە لەو سیمەتێرە بەرەو ژوور یانی فەرقی هەیە لەگەڵ خوارەوە. خوارە بۆ تەجربەمان کردی ئێمە ڕۆینە خوارەوە بۆ بازاڕ لێرە باڕش پێوە بە لێ بای نایە. لێ ئێمە بەولاوە ئا بەلای بڵێن کورساتەوە و بەلای قڕگەوە لەگەڵ ئەرە فەرقی زۆر لێ بەفرە بارێ لێرە هیچ نابارێ تا ئاوا کاکە شوێن بۆشە فەرقی ئێستا ئارا والله کەچی حکومەتیش بێ باک حکومەت بێ باک ئارا ئەیتی بێ باک چونکە ئاوا خۆت عالەم ئەرا ئاشکرایە کاک ئارا والله بێ باک خوای گەورە ئاسانی کەش بەخوای پەنا بەخوا دەستم ماچەکەم. ئێستا ماڵ هەیە وەری نەگرتوێ لە مەڵبەندە؟ وەڵی نازانم ئیسا مەڵبەند یەک و دووە درێ ئیتر نازانم هەیە خۆی حەزی لێ نیە وەری ناگرێ ئەی شەوەرێگرێ و پێویستی پێیەتی. لە ماوەی ڕابردووە زۆر باس لەوە کرا کە حکوومەتی هەرێم نەوتەکە لە ناو شاریش دابەشەکە تۆ پێت وانە 104 هزاریش زۆرە کە هەرچەندەکە دابەشیشی نەکردووە نرخێکی زۆرە. وەڵای بۆ خەڵک زۆرە ئیتر خەڵک پارەی پێ نییە مەعاش نییە خەڵک وەزعی داهاتی مادی باش نییە. بەس ئیتر خەڵکیش ناچارە چی بکە. جەنابت لە چ گەڕەکێ دانیشی؟ من خۆم لە ناوگردانم. باشە چەندێکە نەوت وەرنەگرتووە؟ وەڵا پاریش وەرم نەگر من خۆم هەر بە خۆم بڵێ شخصی خۆم هەر کڕیمە لە بازاڕ و هەر کردی یانی دوو ساڵە وەری نەگرتووە؟ نا ناوەڵا. چاوەڕێم سەدی ترەکە یان؟ وەڵا هەر وەری ناگرم ناوەڵا. لە داخە؟ ئەی کورە تازە وەسە ئیتر نەوتم کڕیە ئی خۆم دابین کردیە هەر هاوین دابینم کردە بۆ ئی زستان. سە پێویستە پێی نییە. لەشت ساغ بێ یاڕەبی. عەیبە نییە بۆ شانی دەسەڵاتدارانی هەرێم بەم شێوەیە نەوت دابەش بکەن کە ژێرمان هەمووی نەوتە؟ وەڵای بڵێ چی نازانم ئیتر خەڵک بە هەموو شێوەی هەموو شتی قبوڵە ئیتر ئەو مەوزوعەکەی. ئەم نیو بەرمیلە فریا ڕەسە یان بەخوا زۆر دەور نابینێ. وەڵاهی شتێکە ئەڵێی باشە نەنا بەخوا ینی بە عملی ئەوە نایە کە بڵێ ئەگەر دستانەکەی وەکو ساڵان وابێ بەخوا بەشمان ناکا ئەگەر وەکو پاریش وابێ وەڵا بەشمان نەکات. باشە دوو بەرمیلت کڕیوە لەبەرەوەی بێ هیوا بووی لەوەی حکومەتی هەرێم نەوت دابەش بکا ئاخیر شار دابەشی نەکرد. بەخوا برا بەتەمای ئەوە نەبووین دابەشی کا نە بەخوا. نیەتی نییە ها نیەتی نییە نەبوو وا باش بوو ئیمڕۆ هێنای نازانم کی بوو ئەویش حکومەتی عێراق ئەمش حکومەتی عێراقیە ماڵی ئاوا بێ ئاخوا حکومەتەکەی دراوسێی جاران یاخوا ماڵی ئاوا بێ یا هەر کەسێ بێ ماڵی ئاوا بێ ئاخوا من بەرمینە نەوتم کڕیوە پێرێ بە 160 هزار ئیمڕۆ بۆم هاتووە 100 لیترم پێ کردووە بە 31 هزار بە 200 لیتر بە 62 هزار ئەرە وەڵا بۆ دوو ماڵ بۆ دوو ماڵ ئەرە نا هەر نیو بەرمیل دابەش ئەرە وەڵا نیو بەرمیل. دەسەڵاتدارانی هەرێم نابێ بەڕاستی بە خۆیانا بچنەوە شەرم بیانگرێ لەوەی کە حکوومەتی دراوسێی جاران نەوتەکەیان بۆێنێ. وەڵا ئیتر ئەگە بە خۆیانە نەچنەوانێ ئیتر چیان لێ بکەین نازانم بەخوا مەگەر خوا گەنا خۆ بەخوا بە ئێمە چارەسەر نابێ مەگەر خوای گەورە چارەسەری کا ئەگەر تۆزێکیش بە خۆیان بچنەوە تۆ حکوومەتی عێراقی برا دوژمنمانە بەخوا بەڕاستی ئەڵێن ئەو وتن نەوتی بۆ هێناوین بە سعرێکی کەمیش ئێ کاکە تۆ نەوتەکەشمان بەرە برا پارەکەمان لێ بسێنە خود وەکو نەوتەکەشمان ئەینە خۆ برا بە پارەکە ئەماناتی قەینا کابرا با 104 نەبێ ئەم بە 31 یاوینێ با 104 نەبێ با باش 600 بێ قەی ناکە ئەڵێن نەوتەکەی حکوومەتی عێراق quality باشترە لەوەی جارانی خۆمان. وەڵاهی خۆ عەیبی نییە. دەخوا بە زیابێ عەیبی نەبووە. خەڵکیش پرسیان ئەڵێ ڕەنگەکەی زۆر جوانە. زۆر زۆری جانی من خۆم سەرفم کردووە عەیبی نەبووە. ئەرە وەڵا زۆر زۆری زۆر زۆر باشە و ماڵیان ئاوا بێ یاخوا. دوو بەرمیل کڕیوە دانێکیان بە 160 و شتێ هەزار ئەوەی تر بە چەند؟ ئەوی ترم بکڕیوە بە 125. لەم بێ پارەی و بێ مەعاشیە ئەمە زەختێ نیە؟ ئەی جا مەجبورین بڵێین چی؟ ئەرە وەڵایی مەجبورین گەنا وەکو ئەوەتە چوار مانگە مەعاشمان وەرنەگرتووە. بەخوا چوار مانگە وەتەوە مانگی دووەم من دینارێکم وەرنەگرتووە. خانەنشینیشم. ناوچەکەتان تۆزێ نسرمیشە ساردترە لە شوێنەکانی تر. ئەرە وەڵا فەرقی هەیە ئێستا ئێرۆ لەگەڵ خوارەوە فەرقی هەیە. ئەرە وەڵا زۆر زۆر فەرقی هەیە. ئەرە وەڵا. ئەو دوو بەرمیلەی کە کڕیوتە چەنی ماوەتەوە تا ئێستا یان زۆر تەواو بووە. ئەرە وەڵا تەواو بوو. بڵێن لەگەڵ ماڵی کوڕەکەمە ینی نەک ها بڵێن بۆ خۆم لەگەڵ ماڵی کوڕەکەمە دوو بەرمیلمان تەواو کردووە. ئەرە وەڵا. 125ەکانم کڕیوە دوانم کڕیوە بە پارە. مەرەوەڵا. چەنی سەرف بوو؟ والله لە خوا بەزای تا ئێستا چوارم سەرف کردووە. چوار؟ ئارا بەخوا سێ ئاگرم هەیە کاک. سێ ماڵیان؟ نا وەڵا یەک ماڵین. ماشاءالله سێ. ئەی خوانە بڕە کوڕی هێزەکار و کچی عازە مێرەکە لە ژووری خۆیان و ئارا وەڵا. تا ئێستا چەند بەرمیل سووتاندووە؟ قەزا لە ماڵم دوانم کڕیوە سیانیشم لە تەنکیەکە بوو ئەویسە چوارم سەرف کردووە چوار. چوار سەرف کردووە. ماشاءالله جناب بۆ ڕقەمی قیاسی و شکانووە. کاکە من ئەمێکە ماڵ مناڵەکەم سەرمایە نەبێ بە قوربان ئەی پارەم بۆ چییە بۆ ژیان من عەیب نییە بۆ حکومەتی هەرێم ئاوا ناتخوا قسەیان پێ مەڵێ گونا نە بەخوا دڵم نایە بەخوا ئەوەنە لە خزمەتی ئەم خەڵکان خۆشم تەریقە بمەوە نەک ئەوان زۆر یاد کردووە ئارە والله ئەی کاکە تو خوا عقد 100 لیترا بە من ئازستان تەواو بوو کاکە بەس جا خۆ من حکومەتی هەرێم نییەوە ئەمە حکومەتی عێراق ئیتر هەر کەسەیە خێری نەنووسێ ئەگە بە خێرە ماتێ ئەگەر وەکو مافێک وەکو هاوڵاتی ئەماتێ وەڵی حەقی خۆمەگە بێت هیچ نەبێ 400 لیترم مەبێ ساڵانە ئێمە نیمانە. یەعنی جەنابت تەقریبەن ئەگەر حسابی کەم نزیکەی. 500 هەزار داوە بە نەوت. خەزەڵا مام حەد تۆ 125 ئەرە وڵا 500 هەزار ماوە ئەک چوار برم لەکە 500 هەزارەکە وانیە؟ ئەرە وڵا. ئەمە بارگرانی نییە لەم بێ مووچەی و بێوەزەیە؟ وڵا لە خوا بەزای من هەر مووچە خۆر نیم لەم خوای گەورە بەزیا بێ. سپاس بۆ خوای گەورە ئا ئەوەی بۆ چونکم پەلە پێی نەکەم نیمە شکر حەمد و سەنای خوا ئەکەم زۆر زۆر مووچە خۆش وەزعم باشتر بەس مووچە خۆری هەر فەرق نیە هەر منم هەر کەس و کاری منە ئەرە وەڵا کاریگەری لەسەر گیرفانی تۆش و ئیشەکەی تۆش هەمووی ئەیکا کاکە کاریگەری لەسەر هەموو ئەم وڵاتە ئەکا نەک من ئەم وڵاتە بە گەورە و بچووکیەوە بە پیر و گەنجیەوە چۆن تەئسیری هەیە وەڵا ئەی چی لێکم میسە بە من و تۆ پەیام چاکە بێنە بە قورئان بۆ خوا ئەو خوا چاکی نەگا خوا حاکمێکی عادل بۆ نێرێ قەت ئەمانە چاکی ناکەن و چاکی نابێ بۆیان بە حیاتی نابن بە خاوەنێکیش. بێ هیوای لێیان؟ ها؟ بێ هیوای لێیان؟ وەڵا هیوام بەس بە خوایە بەس بە خوا ئیتر خوا پشوو پەنا بێت تەواو. ئەمساڵ چەند بەرمیلتان سووتاندووە؟ وەڵا ئەمساڵ من درۆ نەبێ ئەمە ئەمە کە وەرم گرتووە بێ بە دوو بەرمیل. دوو بەرمیل. ئەرێ وەڵا. چەندت پێیاوە پێشتر؟ وەڵایی 125م پێیاوە. یانی هاوین و زوو کڕیت؟ بەڵێ بەڵێ هاوین کڕیم. ئەمە بارگرانی نییە لەم بێ مووچەی بێ وەزعە خەڵک ناچار بێ بیکڕن. دەسەڵات هەیە کاکە بە کێ بڵێ دەسەڵات نییە باوک. نیو بەرمیل عەیب نییە بۆ دەسەڵاتێک کە هەرێمیش نییە عێراق دابەشێ کە نەبێ چی بکا کاکە بە قوربانم ئەوان ئەڵێن نییە. حکومەتی هەرێم ئەڵێ نییە. بەڵێ. قەناعەتەکەی؟ وەڵی قەناعەت نازانم بڵێم چی قەناعەت ماوە قەناعەت نەماوە. ئێمە ژێرەوەمان نەوت نییە ئەم ژێ عەرزە. دە ئیتر ببێ بە بۆ ئێمە نییە کاکە بۆ فەقیر هەر نەبووە. بۆ خۆیان هەیە. ئەی چی ئەرەوەڵا هەر هەمووی بۆ خۆی هەوڵی. ئەونە کاسبن هیچ بە فیڕۆ نایەن. ناوەڵا. ئەوەی گوێبیستی بوون قسە و وتەی هاوڵاتیان و دانیشتوانی شاری سلێمانی بە تایبەتی مەڵبەندی یەک و دووی سلێمانی بوون کە نەوتیان وەرگرت و باسیان لەوە کرد بەڕاستی عەیبە بۆ حکومەتی هەرێم کە حکومەتی عێراق بە خێر و سەدەقە نەوت بۆ هاوڵاتیەکانی بنێرێ و باسیان لەوەگە خۆیان دوو بەرمیل بۆ سێ بەرمیل ماڵ هەیە چوار بەرمیلی تا ئێستا سووتانووە دڵێن ئەمە لە هیچ باشترە ناوەکو تر بەڕاستی جێیەکی باش بۆ ئەمان ناگرێ کە نیو بەرمیلە تا بەرنامە و بەیگەیشتنەوەیەکی دیکە. بە خودایەتان دەسپێرم کە سپاردە زایە ناکات.